سڵاوی خواتان لێبێت بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام، خۆشحاڵین کە هاتینەوە خزمەتی بەڕێزتان بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ لە بەرنامەی ئۆتۆمبێلزانی. بەڕێزان لەم بڕگەیەدا باسی بەشێکی گرنگی ئۆتۆمبێل دەکەین، ئەویش نیزامی security switch ی ئۆتۆمبێل یاخود بەسمەی ئۆتۆمبێلە. لەگەڵمان بن تا بە شێوەیەکی زانستی و سەردەمیانە زانیارییەکی ڕاست و دروستتان هەبێت لەسەر ئەم بابەتە. بەڵێ بینەرانی ئەزیز و خۆشەویست، دەچینە لای بەڕێز وەستا محەمەد کە بەڕێزیان بە شێوەیەکی زانستی و سەردەمیانە لە ڕێی با بڵێین عەقڵی ئۆتۆمبیلەکانەوە هەم سویچی ئۆتۆمبیلەکان دروست دەکاتەوە و هەم ئەگەر پرۆگرامی نەمابێت یاخود بەسمەیەک ون بوو بێت دروستی ئەکاتەوە و ئەتوانین بڵێن کۆپی ئەتوانێت بەسمە و سویچەکانیش هەر لە ڕێی عەقڵەوە بە شێوەیەکی زانستی و بە شێوەیەک کە لە ئێستادا بە شێوازە سەردەمیەکەی دەوترێت لەم وەرشەی خۆیانە ئیشی تێدا دەکەن. وەستا محەمەد سڵاوت لێبێ. سڵاو لە تۆش، بەخێر بێن یاخوا. سوپاس بۆی کە دەرفەتدا ئینشاڵا کۆمەڵێک زانیاری باش بگەیەنین بە بینەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام. ئینشاڵا بە پێی توانا و ئیمکانیەتی عیلمەکە ئینشاڵا لە خزمەتانە. سەرکەوتوو بن. چاوەکەم. وەستا محەمەد ئێستا با بڵێین ئۆتۆمبێلەکان کە دروست ئەکرێت لە سەرەتای دروست بوونیانەوە بۆ ئیش پێکردنی ئۆتۆمبێلەکان سویچ بەکار هاتووە. بەڵێ. بەڵام جیاواز لەو سویچە کە ئێستا هەیە تەتەوری کردووە پێشکەوتنی بەخۆیەوە بینیوە. بەڵێ. شێوازی جیای سویچەکان هەیە با بڵێین بابەتێک داهاتووە کە بەسمەی پێ ئەڵێن smart key و پەیوەندی ڕاستەوخۆی لەگەڵ عەقڵی ئۆتۆمبێلەکەدا هەیە. بەڵێ. ئەتوانین بڵێین نیزامی security ئۆتۆمبێل با بڵێین immobilizer ی ئۆتۆمبێل لە کەیەوە سەری هەڵداوە دوای سویچ؟ تەبعەن لە سەرەتای دروستبوونیەوە سویچ هەبووە، لە دوای ئەوە پێشکەوتنە چۆن بووە؟ لە پێشکەوتنەکەوە گەڕێتەوە بۆ ساڵی 1994 کە لە ئەوروپا شەریکاتی تەئمین دروست دەبێت و تەئمینی سەیارەکان ئەکرێ. لەو فەترەیە دزینی سەیارە و ئەم شتانە زۆرە بن کە زۆر بوون شەریکاتی تەئمین وەکو ئینسیحاب کردنە ئینسیحابەکە لەوەی کە سیارەکان تەئمین کا بە حوکمی ئەوی زۆرترین سیارە ئەدزرێ کە زۆرترین سیارە دزرا شەریکەی تەئمین ئەبێ هەموو ساڵێ چۆن پارەی سیارەکان ببژێرێ لەبەرەی کابرا ئەو کەسی کە سیارەکەی کڕیوە تەئمینەیە هاو لەم شتە بکشێتەوە شەریکەی ڤۆکسواگن اقتراحی شتێکی بووەکە کە ئەم نیزامی security ە ساڵی 94 لە ساڵی 94 ئیتر ئەکرێتە بواری جێبەجێکردن و تێستەوە زیاتر لە تێستا بێت تا ساڵی 95 ئەکسەرێتی سیارە ئەڵمانیەکان بە عام لە ساڵی 95ەوە بۆ سەرەوە سیا بڵێم ئەگەر بڵێم سیا سەشی هەمووی پرۆگرام و security ە لە بەشی سویچەکە بڵێن سویچی عقل کە لە ناو خۆمانەوە بە پێڵێن سویچی عقل بڵێن ئەو بەشی immobilizer ەی هەمویان هەیەە لە 95 دوای لێ هەو هەر سیارێک سیستمی immobilizer یا بڵێن سویچی عقلی نەبوایە شەریکەی تەمین تەمینی ئینەکەی بۆ ناکرد. تەمینی ئۆتۆمبیلەکەی. تەمینەکەی بۆ ناکرد. ئیتر وای لێ هاو بەرەو پێشچوونێکی زۆری بەخۆی بینی تا ئیتر بڵاو بۆ بە جیهانا بەرەو ئاسیا و ئەمریکا و ئەوروپا و ئیتر هەرچی سەیارەکانی ترە ئەم نیزامەیان بۆ داناوە. ئەتوانین بڵێین هەر ئەو هۆکارەش کە دەوترێت ئۆتۆمبێلە ئەڵمانییەکان بەهێزترین نیزامی security یان هەیە هەر بۆ ئەوە گەڕێتەوە کە لە شەریکەی با بڵێن لە شەریکەی دایکی ئەوانەوە دروست بووە ئەم نیزامی security ە؟ بەڵێ، شەریکەی security لە ئێستاش زۆربەی کام سەیارەی بۆ نمونە ئەمریکی یا یابانیەک یا کۆریەک بیکەرەوە زۆربەیان عەقڵەکانی شەریکەی سیمنسە یا ڤالیۆ ئەمانە شەریکەیەکی عالەمین کە لە ئیشی security و بەشی بڵین عەقڵی سەیارە بێت لە بەشە ئەلکترۆنیەکانە بە عامایتر security ژەچێتە زمنی ئەلکترۆنیاتەوە کە چوو ئەو بابەتەوەی تر ئەویش بە حکومیەوە خۆی یەکەم مقتەرحی ئینەکەیە، داهێنەری ئیشەکەیە، بەقوەترین ئیشی هەیە لەو حەتا سەیارە ئەڵمانیەکان قورسترین ئیشیان هەیە بۆ دروستکردنەوەی سویچی ونبوو بە تایبەت هەتا گە ونی نەکردبێ سویچ بێ چ بەسمە بێ ها؟ چ بەسمە بێ چ سویچ بێ قورسترین ئیشیان هەیە لە چاو سەیارەیەکی کۆری یا یابانی یا ئەمریکیە. لە بردن و دزینی ئۆتۆمبیلەکەشا هەمان شتە؟ یانی با بڵێن کردنەوە و نیزامی شکاندنی لە ڕووی کردنەوە کۆدانێکە بۆی دانراوە. لە ڕووی کردنەوەشەوە جیاوازە لە هەموو سەیارەیەکی تر. لە هەموو سەیارێکی تر جیاوازە. بۆ نمونە ئەگەر. کابرا بێ بەدەست بیکاتەوە یا جامەکەی دابێتەوە بە کۆنترۆڵ دایخستبێ هەتا بەین دەستت ڕاناکێشت دوگمەی ناوە هەموو کارەبایی قفڵەکە ئیتر نایەڵێ دەرگاکەش بکەیتەوە. ئەگەر جامەکەشت بە کرایە جێهێشتبێ نایەڵێ دەرگاکە بکەیتەوە. ئەمەش هەر پەیوەندی بەو نیزامی لە نیزامی security ە بەڵام لە هیچ سەیارەیەکی ترا نییە. ئێستا مەجموعەی سەیارەی تر پەیا بوون بۆ ئەم ئەم دیشە تازانە کە هاتوون نیزامی کۆنترۆڵەکان وەکو ئینجا تازە بە تازە وەکو ئەڵمان لێکەن کە بە کۆنترۆڵ داو خست لە ناویشەوە نەکرێت یا دوگمەکەی ناویشەوە ئیش نەکا دوگمەی center lock ەکە ئیش نەکات کە دەرگاکانی پێ بکەیتەوە ئیلا یا بێ بە سویچ بکەیتەوە یا بە کۆنترۆڵی شەریکەکە خۆی کە لەگەڵ سەیارەکەیە. باشە ئەم پێم وابێ ئەم تۆپەی سویچە. بەڵێ. ئەمە تۆپەی سویچە وایە؟ بەڵێ. ئەگەر بە ئەرک نەبێت ئەو بەشەی کە دائەنرێت لەسەر ئەم تۆپەی سویچە پێم وابێ ئەڵێن بەشێکی پارچەیەکی ئەو ئەقڵە پارچەیەکی ئەو نیزامی security ە لێرە دائەنرێ. بەڵێ. لە کوێ ئەگەر پیشانی ئەمە بەشی بڵێن بینەرانی بەیت سەیارەی نیسان بە عام ئەمە تۆپەی سویچی نیسانە؟ ئەمە هی نیسانە بەڵێ. ئەمە نیسان قاشقا و بەڵێ بەڵێ. ئەو شتانەیە. بەڵێ. ئەکسەرێتی سەیارەی عەقڵ کە ئەچێتە زمنی security یەوە. بەڵێ. لە کۆمەڵێ پارچە پێکدێت کە ئیشەکە جێبەجێ ئەکەن. باش. یەکێ لەوانە سیوچەکەیە کە پێکهاتووە لە بەشێکی ئەلکترۆنی و بەشێکی میکانیکی. بەشە میکانیکەکە ئەم پارچەی دەمی کلیلەکەیە. بەڵێ. کە ئەم نەخشانەی لەسەرە، ئەو نەخشانەش حسابی کۆداتە، ئەویش هەر کۆداتێکی میکانیکە. واتە ئەو هێڵ هێڵانەی کە لەسەری لەسەر سویچەکە. بەڵێ بەڵێ ئەوە بەلایەنی کەمەوە ئیستا لە ناو ئەمەیە کە ئەم کلیلاکەین بە ئەم تۆپ سویچەیە 10 کۆد ئەخەینە شوێنی خۆی ئینجا ئەم سویچە توانێ بسوڕێ لەمەیە. بەڵێ. 10 کۆد یعنی 10 کۆد وەکوایە مۆبایلێکە بێ 10 password ێکە بۆ داناوێ 10 ڕەقەمی بێ. 10 ڕەقەمی هەبێ. قورسە بۆ کردنەوە. وایە بە ئەگەر بتێ هاکی یا شتێکی بکەی قورسترە. بەشە ئەلکترۆنیەکەی کە پێکهاتووە لە کۆنترۆڵ و chip ی عەقڵەکە کە سەیارەکە ئەخاتە ئیش یا لە ناو بازاڕ و لە ناو گوزەری خۆمانا با بڵێین لە ناو کوردا زیاتر پێ وترێ فەحمە. فەحمە، نقێم، وەزم نقێمیشی پێ ئەڵێن. وەڵاهی نقێمەکە نەمبیستووە خۆم، بەڵام ئەو ئەکسەرێتی هەمووی ئەڵێ وەسا فەحمەکەی کەوتووە، فەحمەکەش لێرە بۆم دانابوون ئەمەیە. ئەمە فەحمە یینەکەیە؟ ئەمەیە، ئەمەی تیایە، ئەم پارچەیە، ئەمە پێ لای خۆمان پێ وترێ فەحمە، فەحمە عەرەبیەکەیە خەڵوز، وەکو خەڵوز وایە، بزەبت شکڵەکەی وایە، بەس ناوەکەی خۆی پێ وترێ chip. chip ە خۆی، ئەمە ئەو پارچەیە کە لەناو ئەم سویچە هەیە بۆ ئیشکردنی سەیارەکە نەک کۆنترۆڵەکەی. ئەوەی کە بۆ نمونە سەیارەکە ئەڵێ سویچی عەقڵەکەی ون بووە ئیش ناکا ئیتر. یەعنی ئەمە ئەگەر عەزێت نەبێ برادەرانی کامێرەمان پیشانی بەن بۆی بینەرانی ئەزیز بیبینن ئەم پارچەیە پەیوەندی بە داخستنەوە و کردنەوەی سەیارەکەوە نییە. سەیارەکەیەوە نییە؟ نا ئەمە بەشی خستنە ئیشی سەیارەکەیە ستارتینە. یعنی ئەم بۆ ستارتینە. ئەمە بۆ کاتێکە ئۆتۆمبێلەکە دائەخرێ ئەکرێتەوە هەر بەو کۆنترۆڵ ئیشەکە. کۆنترۆڵ ئیشەکە. بەڵام کە ئەم پارچەی داکەوتبێ شکابێ پێوەی نەبێ سەیارەکە ناکەوێتە ئیش. ناکەوێتە ئیش. ئەمەشیان هەر وایە ئەو پارچە ئەوەش هەر بەشێکە لەوەی تەنیشتی کە فەحمەکەیە بەس ئەمەیان شووشەیە جیاوازە. ئەمەیان شووشەیە. ئەمەیان شووشەیە ناوەکەی بە کەوتنە خوارەوە تۆزێ زەعیفە بۆ کەوتن و ئەمانە بە تایبەتی شۆفێرانی ئاڤیۆ بۆ سویچ هەڵان و سویچ لێکەوتن زۆرترین کات تووشی حاڵەتە بن کە ئەمەیان ئەسووتێ. بەڵام ئەوەی ئەولا تۆکمەترە بەرگەی کەوتن و گەرما و سەرمایەکی زیاتر ئەگرێت لە چاو ئەم شووشەی تەنیشتە کە بۆم داناوە. کەواتە باشتر وایە کاتێک کە سویچێک ئیش ناکات یەکسەر هەر لە خۆ هەڵی نەوەشێنی و بزانی پی لە کورە ئەوە نا زۆربەی کات تووشی حاڵەتە بین کە ئەمە داکەوێ ئەوە بێ ئەو ئەکەوێت جاری وایە کابرای خۆی پیلەکەی بگۆڕێ پیلێکی تیا کە بۆ کۆنتترۆڵەکەی بیگۆڕێ ئیتر نازانێ ئەمە چیەتیەتی لەم ڕۆژانە دانێک وتی وەڵا وتومە ئەمە چیە ئەم شتە زیادیە ئەم هەر پارچەیە؟ ئەعتیادی فڕێیا بوو سیارەکەی لە ئیش کەوتبوو ئەی هەرچەند سلف لێم ئیش ناکە ئێدە کە ئەگەر ئەمە شارەزایەکی هەبێ ئینسان ئەو کەسەی سایەقەکە بەڵێ ئە، تووشی ئەو حاڵەتە نابێ یان زۆربیان ئەمە کە ئەمە و پێ نەبوو یان لە سویچەکەیا کەوتبوو کە سویچەکەیتەوە لە کە- لە کاتی سویچکردنەوە گڵۆپی security هەیە هەموو سیارەیەک گڵۆپی security هەیە بەڵێ گڵۆپێکی هەیە سوورە ئەکسەرێتیان سوورە یا زەردە لە ناو دەشبڵایە یا لەسەر دەشبڵ لای شوشەکەوە بەڵێ و یا لە شوێنی تەجیل و حەسەب نەوعێتی سیارەکان مەوقعی گڵۆپەکەش ئەگۆڕێ کە سویچە کردەوە ئەکسەرێتی ئەمانە بەڵێ کە سویچەکەیتەوە کە سویچت دەرهێناوەت بڵێن سویچ لە تۆپ سویچەکەیان نیە سویچ دەرەکەی گڵۆپەکە لێیە ڕەماژ لێ وەکو فلاشینێکەکە لێیە کە سویچت تێکرد دوای سویچ کردەوە خستە سەر بڵێن حاڵەتی ئەوەی کە سلف لێبەی یا خوانانی ئاگرێک کردەوە بە سویچ ئاگری سویچ ئەوە کرایە گڵۆپەکە مباشرە کوژێتەوە. ئەگەر لە حاڵەتەکە ئەوەی لێکەوتبوو کە سویچیشی کردەوە ئەم شۆفێرە بەڕێزەکە ئەیکاتەوە سویچ ئەکاتەوە ئەو گڵۆپە هەر هەر flash ی ناکا بڵێن لێ ئەیات پرتە پرتەکە لێیان ناکوژێتەوە کەوا بوو لەو حاڵەتەیە ئەگەڕێتەوە بۆ بەشی سویچەکە کە لی کەوتووە پار ئەو پارچەی کە لی کەوتووە و ئەمە نسبەتە زۆرەکەی نسبەتی کەمی ژێ بۆ نمونە عقلێکی تەڕە بێ یان تووشی حادیسا بێ سیارەکە کلسکردنیەکە فیوز سووتانێکە جاری وا هەبووە چوینەتە سەر سەیارە تەنها فیوزێک بووە گڵۆپەی هەڵکردووە گڵۆپەکە هەڵبووە واقعە. یانی مەرج نییە ئەو نقێمە بکەوێت ئەو فەحمەیە بکەوێت هەموو کاتێ ئەو حاڵەتە بێت. نا نەخێر بەڵام هەنێ جار هەیە خەتای نق ئەو بڵێن ئەو فەحمەیە یا ئەو چیپەیە کە لی کەوتووە یان سووتاوە بەڵام هەنێ جاریش لە فیوزێکایە ئیشەکە وا لێکا کە وازانی تۆ سویچەکە ون کردووە. باشە لە دوای ئەو سویچە وتمان ئەو سویچە بەشێکی ئەلیکترۆنیە بەشێکی میکانیکیە و داندانەکانە. بەڵێ بەڵێ. دوای ئەوە پەیوەندی چۆن لەگەڵ عەقڵەکەیا پەیوەندی ئەبەستێت لە ڕێی چیەوە؟ بەستنی ئەو پەیوەندیە یان ئەو contact ەی بڵێین کە هەیە لە بەینی ئەم سویچە و ئەمە پێوترێ transponder یعنی ناردن و گەیاندن یان گەڕانەوە و ناردن. لە ڕێی ئەم بەشەوەیە؟ لە ڕێی ئەم بەشە کە بۆی دانراوە؟ بەڵێ. ئەلەم سویچەیە کە وتمان چیپەکەی تیایە بڵێین فەحمەکەی تیایە کاتێک کە ئەچێتە شوێنی خۆی دایەبەزێنیت و سویچ ئەکەیتەوە مباشر ئەلێرەوە ئەم فیشانەی پێوەیە لە عەقڵ و لە immobilizer ەکەوە هاتوون. بەڵێ. ئەم پارچانەی بۆ هاتووە. ئەلێرەوە بوارێکی موگناتیزی هەیە دروستی ئەکات کە کۆدی ناو چیپەکە ئەخوێنێتەوە ئی ئەم سیارەیە یا ئی ئەم سیارەیە نیە. باش. هەر سیارەیە و کۆدی خۆی نیزامی عەقڵی خۆی ڕەقەمی چیپی خۆی هەمووی فەرقی هەیە بۆ نمونە سەنی بە عام ڕاستە یەک شتە بەڵام بۆ نمونە سەنیەک لەگەڵ ماکزیمایەکە فەرقێکی هەیە بۆ نمونە لەگەڵ ناڤارای فەرقی هەیە ئەمانە خۆر نیسانن شەریکەی نیسانە بەڵام نوعێتی عقلی چیپەکە یان بڵێن ڕقەمی چیپەکە بۆ یەکتری جیاوازن جیاوازن ئەمە لێرە کە ئەم پارچەیە خوێنیەوە ئەم سویچە یان ئەم عەقڵە هی خۆیەتی ناسانی بە سەیارەکە مباشر لێرەوە ئیعاز دەرەچێت بۆ عەقڵ بۆ عەقڵی BCM لە BCM بۆ عەقڵی مەکینە کە ئەم ئیعازانە ڕۆیشت بە دواییەکە سیارەکە ئەزانێ ئەم سویچە کە هی خۆیەتی یان ئەتوانێت چۆن بڵین حسابی ئەوە ناکا کە ئەم سیارەیە بەتەمای دزینین سیارەکە مباشر دەکەوێتە ئیش اعتیادی. واتە لێرەدا کاتێک ئەو سویچە ئەکرێت ئەکرێتە ناو تۆپەی سویچەکەوە لێرەوە ئەبێ ئیعاز بنێرێ بۆ ئەقڵ بڵێ کاکە ئەمە کۆدەکان مەزبوتە تۆ ئیشی خۆت بکە ئەویش ئیعاز ئەنێرێتەوە ئەو کاتە. ئەو کاتە ئیشەکان جێبەجێ. ئیشەکان جێبەجێ ئەکات و بزوێنەری ئۆتۆمبێل ئەکەوێتە ئیش. بەڵێ زۆربەی جار خەلەل کە لە فەحسی کۆمپیوتەرە سارێک ئەبێ بۆ فەحسی کۆمپیوتەر زۆربەیان لە کێشەکەیان نووسرێ immobilizer. بەڵێ. immobilizer زۆربەی جار بڵێین خەڵک بەمە تیەکا یان بەس بەم سویچە. شەرت نیە بەس ئەمە دروستی کا یانی immobilizer شەرت نیە بەس ئەمە بێ جارێ تۆ عەقڵی ڕەیسیەکە سوتا هەر ئەنوسێ immobilizer. بەڵێ. جارێ BCM ەکە سوتاوە هەر ئەڵێ immobilizer فیوزێکیش سوتابێ هەر ئەڵێ immobilizer. وایەرێک لەو وایەرانەی کە بۆی هاتووە لەم وایەرانە قەتعێکی تیا بێ یا لە بەشی تاقم فیوزەکە کلسێکی تیا بێ. ئەمانە هەمووی ئەچێتە زمنی بڵێن immobilizer ەوە. بەڵێ. لە بابی فەحس کردنە عەفوەن. لە بابی فەحس کردنە کاتێک بە کۆمپیوتەرەکە فەحسێک ئەچێتە ئەو بەشەوە. باشە. هەر لەم تۆپەی سویچەیە بەشێکی تر هەیە پێم وابێ ئەم گێچمەیە کە یاری ئەکات. بەڵێ وەکو پیمێکە ئەمە قفڵی سوکانەکەیە. ئەوەیە قفڵی سوکانەکە. ئەمە قفڵی سوکانەکەیە. قەت بووە حاڵەت هەیە کە ئەم قفڵی سوکانە ئەم بەشەی لە کاتی ڕۆشتنا قفڵ بێ؟ ئەو نیزامە چۆن ئیشەکات ئیستا ئەم نیزامە ئەم نیزامە بەم شێوەیە کە سویچ کردە ناو top سویچەکەوە. بەڵێ ئیسەوە قفڵە با ئیسەوە قفڵە سویچەکەشی تیا قفڵە. باشە. لەبەرەی یەکەم فەڕە نەسوڕاوە top سویچەکە. باشە. کە فەڕە یەکەم ئەسوڕێ یەکسەر قفڵی سوکان ئەکاتەوە. قفڵەکە ئەکاتەوە. یەکسەر قفڵی سوکانەکە ئەکاتەوە بۆی سوکان بجوڵێ. باش. لە فەڕەی دووەما بڵێین یا بڵێین دەگەی دووەم و تەڵقەی دووەم. ئاگر ئەچێت بۆ کارەبایی سەیارە و شتەکە. بەڵێ. بەشی ئەخیری starting ەکەی کە ئاگرە نێرێ بۆ سلفەکە سەیارەکە ئیش کا. باش. و لە کوژانەوەشە ئەوە سویچمان کوژانەوە. بەڵام دەبینین هێشتا هەر هێشتا قفڵەکە نەکراوەتەوە. واتە هەتا سویچەکە لەناو ئەو تۆپەی سویچا بێت بە مەرجێ سویچی خۆی بێت. بەڵێ. سوکان قفڵ نابێ. سوکان قفڵ نابێ. ئەمە نیسبەتە عامیەکە. هینی باشی ئەمە چییە بۆچی وا؟ زیاتر جاری وا سەیارەکە و بەدەم ڕێوە تۆ ئەکوژێتەوە. بەڵێ بەڵێ. بەدەم ڕێوە نایەڵێ سوکان با بشکوژێتەوە لەبەرەوەی سویچی تیا نایەڵێ سوکان نایەڵێ قفڵ بێ. سوکانەکە قفڵ بێ ئەمە نسبەتە عام و باشەکەیە جاری وایە ئەم top switch ە خەلەلی تێکەوێ. بەڵێ. خەلەلی تێکەوێ سویچەکەشی تیا هەرەونە سویچ و کوژانەوە سویچ و کوژانەوە یەکسەر ئەم پیمەیەتە دەرەوە هەر سویچ دەرنەکە سەمە کاوە سویچ دەرەکەی بەڵێ. ئینجا سوکانەکە قفڵ وایە. ئەها بعد یەک دوو جای تریش. دیارە بەڵێ. ئینجا سوکانەکە قفڵە بێ هەنێ جارم top switch ە خەلەلی تێکەوێ یان بە حکومی کۆن بوون چەند پارچەیەکی تێیە کە تایبەتە بۆ بەشەی هەتا سویچەکە دەرنەکەی سوکانەکە قفڵ ناکە ئەو بەشیان تەرە کردو پێشتریا هەڵیان وەشانوە یا شکاوە سویچەکە و کوژانوەتەوە سویچەکە کوژانوەتەوە یەکسەر سوکان قفڵە بێ گەمە هەتا سویچ نەکوژێتەوە سویچ نابێ بێتە دەرە لە top switch. ئێستا زۆربەی سیارەکان وای لێ هاتووە کۆن بوون سویچەکانیان کۆن بوو یا شتێ سویچەکە نایەتە دەرەوە سویچەکە نابێ بێتە دەرەوە لە top switch ەکە نابێ بێتە دەرەوە هەتا نەیکوژێنیتەوە. هەتا نەگاتە ئاستی ئەوەی کە سوکانەکە قفڵەکە. ئەها بەڵێ بەڵێ. هەتا نەگاتە ئەو ئاستە سویچەکە نایەتە دەرەوە. وەستا محەممەد ئەوە تۆپەی سویچەکە بەدەستەوە وتمان هی نیسانە باشە ئەمەش تۆپەیەکی سویچی ترە جیاوازی ئەمەیان چییە لەگەڵەوەیا؟ جیاوازیەکە ئەمە وەکو مۆدێل باسیکەین جیاوازی مۆدێلەوە ئەمانی هۆندای ئەمانی نیسان بوو. باشە. بەڵام ئەگەر دیقەت بێی ئەمە تەنها گڵۆپێکی پێوەیە ئەمە کە بڵین ئەم پارچەیان بۆ من حەزێکی بە. فەرموو. ئەمە تەنها گڵۆپێکە بۆی شۆفێر لە کاتی سەرکەوتنا شوێنی سویچەکە بدۆزێتەوە و برینارکردن یا ناشرینکردنێکی پێوە نەبێ. بەڵێ. ئەوەی تریان ئەڵقەی immobilizer ەکەی پێوە بوو کە وتمان بەشی سویچەکەی عەقڵە. ئیستا ئەمە سویچەکەی عەقڵ نییە ئەم سەیارە. ئەی ئەم top switch ە ئەم جۆرە سویچەکەی عەقڵ نییە وەکو عەقڵی سویچ. بەڵێ. بڵێن security سویچەکە security نییە. بە حوکمی ئەوەی immobilizer و شتەکانی پێوە نییە و ناو سویچەکەش هیچ عەقڵێکی تیا نییە بڵێن هیچ chip ێکی تیا نییە. لەبەرئەوەمە پارچە و ئەگەر دیقەت بە هیچ ئەم wire ە تەنها گڵۆپێکە و هیچی تر نییە. تەنانەت لە لە دروستکردنەوەی ئەو سویچە و با بڵێن ئەگەر سویچێکی ون بێ بشکێ ئاسانترە لەو جۆرێکە بەڵێ بەڵێ ئاسانترە هەم لە ڕووی کاتەوە هەم لە ڕووی مادیشەوە کەمتری تێچ. باشە پرسیارێکی تر هەیە لە لە ناو شۆفێرانە کە بەڵێ زۆرێکیان لەمە زۆر ئەترسن پێم وابێت لە وەرشە پێشکەوتەکانی وەکو وەرشەکەی بەڕێزتان لەسەر کۆدی شانسی با بڵێن لەسەر ڕقەمی شانسی ئەتوانن سویچی ئۆتۆمبیلە یاخود بەسمەی ئۆتۆمبیلەکە دروست بکەنەوە با بڵێن سویچی ئۆتۆمبیلەکە دروست بکەنەوە. سویچ وەڵا بەرچاو ڕوونێک بێ بۆ هەموو شۆفێران و بینەرانی بەڕێز. بەڵێ ئەمەوێ ئەوە بڵێم. بەڵێ. ئەگەر ئەم شێوازە ئاوایە ئەو ئۆتۆمبێلە ئەگەری دزینی زیاتر نابێت، بۆ نمونە تۆ من لە ڕەقەم شانسی ئۆتۆمبێلەکەی خۆم بێنم و بڵێم کاکە سویچ ئەوە ڕەقەم شانسیەکە و سویچێکم بۆ دروست بکەن. بالضبط ئەوە. ئەوەنە ئاسانە یان کە خەڵک لێی ئەترسێ یان شێوازی تری هەیە یان جۆرەکەی چۆنە؟ نەوەڵا ئەوەنە بۆ ئاسانی بەسەر چاو بۆ ئاسانی ئەوەنە ئاسان نییە چونکە کە لەسەر ڕەقەمی شانسی ئیشەکەیت جیازی تایبەتی خۆی هەیە کە چۆن نیزامی کۆداتە تۆ ڕەقم شانسیی بە شەریکە شەریکە یا تۆ بە تۆ بە مەجموعەی ڕەقەمی تر کە مەجموعە ڕەقەمە ئەبێ لە جیازێکی تایبەت بە خۆیان داخڵی کەی ئینجا ئەتوانێ ئەو کلیلە ئەیش چۆن بەس نەخشی کلیلەکە بەڵێ تێگەی بەس ئەم نەخشی کلیلە ئێتە دوای کلیلەکە بۆ هیچ بۆ دروست ناکا خۆ واتە بەشی immobilizer بەشی immobilizer و عەقڵ و چۆن ئینگلیزیەکەی anti theft بڵێن دژە دزینەکەی بەڵێ دژە دزینەکەی بۆ دروست ناکا بەس بەشی ئەمە بۆ دروستەکە ئاسانکاریەکە بۆ ئێمە لە باتی بچین top switch هەڵوەشێنین دەرگا بکەرەوە و دەرگا ئینکە ئەویش بە کولفەیەکی زۆری ئەوێ تا بتانی ئەوە دروستکەیتەوە یعنی سەرگە بۆ نمونە بە تەقریبی بیخەمڵێنی ئەگەر سویچێکی اعتیادی تۆ بیت سویچێکی انساخە بۆ دروستکەین. ئەگەر حد الامکان هەر چەندێک بێ ئەبێ دوای ئەوە کە من لەسەر ڕقمی شانسێک ئەم کلیلەوە بۆ دروستەکەم بەس نوکی کلیلەکەش بەشی عەقڵەکە نا ئەگەر کە ئەوم بۆ دروست کردی ئەبێ چوار بەرامبەرە لێ وەرگرم لە ڕووی مادیەوە لە ڕووی مادیەوە چونکە کولفە لەسەر من زۆرەکەوێ واتە contact ەکەم کە لەگەڵ شەریکەی ئەو ڕقمانەم هەیە واتە ئەو جیازانەیە هەتا بەم جیازانە ئەو کۆدە داخڵ نەکەی بە جیازە اعتیادیەکان کە ساخێکی پێەکەم بەوانە ناکرێ. واتە لە ڕێی جیهازێکی پێشکەوتووی ئۆنلاین لەگەڵ شەریکەیە. ئۆنلاینیش. گرانبەهای ئۆنلاین لەگەڵ شەریکەیە. وە دوای ئەوە ئەبێ ئۆتۆمبیلەکەش حزوری هەبێ لای خۆتان. ئەوە بۆ غەیری ئەوەی کە ئێمە ئیشەکەی بۆ ناکەین هەرچ کەسێ بیەوێ ئەو ئیشە بکات یا بۆ نمونە سەنەوەکەی بێنێ بڵێ ئەمە سەیارەکەمە و کسی و چێکم بۆ دروست کەن. باشە. ئێمە بۆی دروست ناکەین. هەتا سەیارەکە مەوجود نەبێ بۆی دروست نابێ. ئەبێ ئۆتۆمبیلەکە بێنێتە ئێرە و. ئۆتۆمبیلەکە بێ لێرە بێ کابراش ئەگەر ئۆتۆمبیلەکە هێنا ئێرە سەیارەکە هێنا ئێرە بە سویچی خۆی هاتوو هیچ پێویست ناکا من ئەو کولفە زۆرەی بۆ تیا سەرف بکەم لەسەر خۆی بۆی ساخ کەم. زۆر باشە کەواتە ئەمە ئەو ترسە لای شۆفێرانە ڕەوێنێتەوە کە ئەڵێن گوایە ئێستا جیازێک هاتووە و لەسەر ڕەقەم شانسی یەکسەر سویچی بۆ دروست ئەکاتەوە و. ئەو ترسە بە تایبەت هەر بۆ بینەرانی بەڕێز و شۆفێران کیا و هۆندا بەڵێ. ئەم دوو سەیارەیە کە زۆر لەسەر ئەم بابە ئیش ئەکرێ بەڵێ. ئەویش لەبەر دوو هۆکارە یەکەم بەشی سویچەکان یان security نییە ئەو گۆمانە باش. نظامی ئەو دژە دزینەی تیا نییە کە سیارەکەی نەدزرێ سویچێکی عادی بۆ دروست ئەکاتەوە کە لە بازارا بە پێنج دەقە دروست ئەکرێتەوە ئەوە اعتیادی یەکسەر ئەیخاتە ئیش و تەواو بەڵام هەر وەکو بەرچاو ڕوونیەک شۆفێرانی کیا و هۆندا وا باشترە ڕقم شانسیەکانیان بشارنەوە لەبەرەوەی ئەمینترە وا باشترە. احتمالی هەیە یانی هەر لەسەر ڕقم شانس ئەگەر immobilizer ی نەبێ. ئەگەر immobilizer ی نەبێ دروست دەکرێت. دروست دەکرێت. دروست دەکرێتەوە اعتیادیە بەڵام زۆر. ئەی بەسمە. بۆ چ شتێکەوە؟ بۆ نمونە من بەس شۆفێرێکم بەڵێ ئۆتۆمبیلەکەم پێ و بەسمەکەم لێ ون بووە یاخود لێم دزراوە بەسمەی تریشم نییە. یعنی هەموو هەردوو بەسمەکەی خۆت ون کردو هیچ نەماوە. یەکەم حاڵەتی یەکەم بەسمەیەکم ماوە بەڵام دانێکیانم لێ دزراوە. بەڵێ. ئەو بەسمەی کە لێم دزراوە تەبعەن لای هەر کەسێک بێت ئەتوانێ بە ئاسانی ئۆتۆمبیلەکەی پێ ئیش پێ بکات و تەبعەن. پێی ببا. لەم حاڵەتەیا من چی بکەم بۆی ئەو بەسمەی تر ئایا ئیلغا ئەکرێتەوە توانی بۆ نمونە ئیلغای کەیتەوە یان بەسمەیەکی تر بۆ من بۆ ئۆتۆمبیلە دروست کەن کە ئیتر بەو بەسمەی پێشووتر ئیش نەکا و بەوەشکە لە لای خۆمە دانێکی نوێی بۆ دابنرێت ئەمە حاڵەتی یەکەم. حاڵەتی دووەمیش ئەگەر هەر بەسمەم لا نەمابێ ئۆتۆمبیلەکەم کوژاوەتەوە و یەک بەسمەم لایە ئەویش ون بووە یان دزراوە یان هەر ئیش ناکات هیچم لە نانەماوە لەو حاڵەتانەیە چی ئەکرێت؟ لەو حاڵەتانەیە بۆ حاڵەتی یەکەم کە بەسمەی یەکەمە لێ دزراوە لێ ون بووە یا سیارەکە و کڕیوە یەک بەسمەی لەگەڵایە ئەنێ ترەمە ئێستا چۆنە لەی ناشکری نەبێت دزیکردنمان زۆر بووە هین دروست بووە لە شارەکەیە وەکو ئەوەی کە دروستکردنەوەی سویچێک یا بەسمەیەک ئیتر ئایا بەسمە بێ سویچ بێ ئێمە لە هەردوو حاڵەتەکە ئەتوانین وای لێ بکەین ئەو بەسمەیان ئەو سویچە کۆنەیان ئەو کۆنتترۆڵە کۆنە کە هەیەی هەمووی بە تەواوی ئیلغاکەینەوە چۆن ئەویش لە ڕووی میکانیکەوە کە بەشی کلیلەکەیە هەموو جارێک ئەوێ باسی کەینەوە باشترە ئەم ڕووی میکانیکە ئیسا ئەم نەخشەیە بۆ منم سیارەی ئەم نەخشەیە وای لێکەین تاقمی سیارەکە لە دەرگا و لە top switch و لە چەکمەجە و لە سنووقە وای لێکەین ترەم کلیلە ئیشی پێ نەکا کە کردی بە شوێنی کلیلەکەیە top switch بێت دەستکی دەرگا بێ هەر شوێنێ بێ وای لێکەین کە ئەم کلیلە دەوری نەمێنێ بۆ ئەم سیارەیە بەڵێ. یەعنی نیزامەکەی وەک وایە کامل بووە بگۆڕین ئەمە لە ڕووی میکانیکەوە لە ڕووی عەقڵ و بەشی security یەکەوە کە ئەچێتە زمنی کۆنتڕۆڵ یا بەسمە و عەقڵی سویچەکە ئەوەش ئەتوانین کۆنەکانی بۆ سڕینەوە کە کۆنەکانمان سڕیەوە دیسان چەند دانەی بێ دانێکی تازەی بێ دوانی تازەی بێ بۆی پرۆگرامەکەینەوە تر کوردەواری خۆمانان لە خەمە ڕەخسێ شتێکی زۆر باشە کەواتە کاتێک کە بەسمەیەک ئۆتۆمبیلێک بەسمەکەی یەک بەسمەی لەلایە دانێکیان لێون بوویان دزراوە خەمیەوە هەیە ڕۆژ لە ڕۆژان بدۆزرێتەوە ئۆتۆمبیلەکەی پێ ببەن یاخود کەسێک بە مەبەست ئەیبات و ئۆتۆمبیلەکەی پێ ببا باشتر وایە سەردانی وەرشانی وەکو بەڕێزتان کا بۆی ئەو بەسمەیەی بۆ ئیلغاکەنەوە وایە؟ وەڵایی ئەکرێ شتی وا؟ بەڵێ بەڵێ ئیلغای کەنەوە ئەکرێتەوە بۆ ئەوەی ئەو بەسمەیە پرۆگرامێکی نوێی بۆ بکرێ یاخود بەسمەیەکی بۆ دابنرێ عەقڵی سەیارەکە بەڵێ عەقڵی سەیارەکە مەزبووتە بێت و ئەو کاتە ئەو کۆنترۆڵی کە لێی ون بوو یا لێی دزراوە یا نەیان ناوەتێ هیچ دەورێکی نامێنێ هیچ دەورێکی نامێنێ تەنانەت دەرگاکەشی پێ ناکرێتەوە وایە؟ ئەگەر بەشە میکانیکەکەشی بگۆڕێت دەرگاکەش ناکاتەوە. دەرگاکەش ناکاتەوە. چونکە هەموو بەسمەیەک خۆی کلیلی لەگەڵایە ئەگەر بە ئەلکترۆنیەکە یان بڵێین بە کۆنترۆڵەکە یا بە بەسمەکە نەیکاتەوە بە کلیلەکە توانێت دەرگاکە بکاتەوە هەرچەندە ناتوانێت سیارەکەی پێ بەرێت بەڵێ تەنها توانێت زەرەرێ لە کابراکە لەو سایەقە باویی تر. زەرەرێکی ئەویش مادیە لەوانە تەجیلێکی بۆ بەرێ کوشنێکی بۆ بدڕێنێ ئەم شتانەی بۆ گرێ ناوەکو سیارەکە بتوانێ بیبا ناتوانێ. محەممەد پێمان بێ ئەمە یەکێکە لەو ئۆتۆمبیلانەی کە ئیش ناکات. بەڵێ. ئیش نەکردنەکە پەیوەندی بە مەکینە و فیتفۆن بۆ بابەتانەوە نییە. پەیوەندی بە بەشی سویچ. بەشی سویچ و security. بەڵێ. ئەمە ئەوە پێویستەکان هەموو بەشی بۆ بکەن و ئەمە یەکێکە لەو سیارانەی کە تر قورسترین نیزامی هەیە کە وتمان ئەڵمانییە. ئەمە شکۆدای ئەڵمانییە لە بەشی security و ئەم بابەتانەیە وتمان زۆر بەقوەتە. جا ئەمە هەر ئەوە نییە سویچێکی احتیادی بۆ دروست کەیت و سیارەکە بکەوێتە ئیش یا بە جیازێکی لێ بەسیت بە پێنج دەقە 10 دەقە نیو سەعات سەعاتێ دانیشی پرۆگرامەکەی بۆ ئەبێ بچیت ئەم بەشەی هەیە کە بڵین ئەمە بەشی کیلۆمەتر و فەڕێ RPM و بڵێن زەختی ڕۆن زەختی ڕۆن و گێچەکەی ئەبێ ئەمە بکەیتەوە لەسەر ئەم عقلە کۆمەڵە داتا هەیە وەریگری دوای لەسەر عقلی شوێنێکی تر کۆمەڵە داتای تر هەیە وەریگری کە ئەم داتایە وەرگرت اینجا جارێک تەوێت جیهازی لێ ببەستیت اینجا ئەتوانی ئیشەکە بکەیت. و هەنێ نەوەڵا ئەڵمانی بۆیە زۆر ئیزعاجە لەبەر ئەو بەس ئەمە بەس لەبەر ئەوە کراوە لەبەری نە کەس نەتوانێت بیدزێت لە ڕووی تەئمینەوە بەڵێ بۆی کەس نەتوانێت بیدزێت جامە ئەگەر ئەم شۆفێری ئەم سیارەی ئەم ئۆتۆمبیلە ئەگەر سویچێکی تری هەبووە تووشی ئەم کێشەیە نابوو. سویچێکی ئیزافەی بووە؟ ئیزافەی هەبووە تووشی ئەم کێشەیە نابوو. یا بهاتە ئێمە سویچێکی بۆ دروستکەین بڵێن بە ئیزافە کە پێشەوەی ئەوەی خۆی بوونکە لە باتی ئەوەی کە ڕۆژێ تاقێ دوو ڕۆژ هەنێ جار هەیە دوو ڕۆژ سێ ڕۆژ پێچێ لە بەری بابەتەکان ئۆنلاینە ئەگەر ئیشەکانمان بکەێتە شەمە یەکشەمان تۆزێ ناخۆشە چکە شەریکات جوابمان نایەنەوە بۆ کۆنتاکتەکەی بینمان جام ئەگەر سویچێکی بهاتایە بۆ لایەمە بە 20 دقە بە نیو سەعات سویچێکمان بۆ دروستە کرد بێسەرێشەتر و کولفەیەکی کەمتر و کاتێکی ئەو هەموو کاتەشی لێ بەردەست واتە جگە لەوەی کە ئێوە بەڕێزتان لێرە ئیشی تیاکەن و ئەم کردنەوەی داشوڵ و پرۆگرام کردنی بە کۆمپیوتەر و بابەتانە جگە لەمانەش ئەبێ هەر ڕەبت لە هەنێ حاڵەتە باڵێن بۆ نمونە حاڵەتێکەوە ڕەبت بە شەریکەی ڕئیسیەوە هەبێت و بە شێوەی ئۆنلاین وایە؟ بەڵێ بەڵێ. وەرگرتنی داتا و بۆ داتای تر هەیە کە بەس لە لای شەریکە هەیە مەجبوری کۆنتاکت هەبێ لەگەڵ شەریکەیە بە کولفەیەک ئەویش ئەو داتایەش تەبعەن ئەکڕێتەوە وایە؟ ئەکڕێتەوە ئەویش بە کەسی موحتەریف یانێ بێ کەسەکە خۆی ناساند بێ و هەنێ مواسەفاتی لە ئیشەکەیا هەبێت و شارەزایەکەی بێ ئینجا شەریکە ئەتوانێ قبوڵی کا وەکو بەشدار بوویە یانی کەسێکی ئیعتیادی ناتوانێ ئەو کۆنتاکتەش دروست کا. وەستا محەمەد لە نیزامی security ئۆتۆمبێلا چ ئیزافەیەکی تر هەیە لەم بابەتانەیا؟ ئەم و بابەتی horn لێیان وانە چین؟ بەڵێ وەکو نیزام هەنێ سەیارە هەیە شەریکە خۆی لەگەڵیایەتی بەڵێ و هەنێ سەیارەش هەیە بۆی دائەنرێ. بۆی دانرێ ئیسا ئەمە سیارەیەکی ئەمریکیە شەریکە خۆی لەگەڵیەتی ئەمریکی بەعام نظامی ئەمریکی بەعام ئەم حاڵەتیان لەگەڵایە بۆ نمونە جامە دەرگاکە و داخستوە جامەکە تەشکێنن یانەیە دەست بەرن بۆ دەستەکە دەرگاکە بکەنەوە یان بە سویچ بە سویچیش بەڵێ بە سویچ بە بڵین بە کلیلەکە بکردەوە عینەن حاڵەت دروستەوێ دەسەکە بۆ horn لێیانێک وەکو ئاگادارکردنەوە بۆ خاوەنەکەی. بەڵێ ئێستا ئەمە جامەکەیمان دا ئێستا بە حساب بکەین جامەکەمان شکان. باشە ئەمە جامەکەمان شکان. ئەمە لێرەوە دەسەوین لە دەستەکەەوە یکەینەوە. باش. دوای کەمێک لە ناو دەشبڵەکە ئیعازێکەیە. ئێستا ئەم ئیعازەوەیە و stop alarm ە؟ بەڵێ بەڵێ. یعنی ئەڵێ سویچ ئەڵێ سویچەکە بەکاربێنە بۆ حاڵەتێک ئەگەر تۆ کۆنترۆڵەکە و لە ئیش کەوتبوو بە سویچ کردەوە ئەو دەستی گرت. ئەو horn لێیان و چواری داگرساندنە. بەڵێ بەڵێ. واتە ئاگادار بە ئۆتۆمبیلەکە و بەبێ سویچ ئەدزرێ. ئەدزرێ. ئەسا مەگەر سویچی خۆی بێت سویچی خۆی کە سویچی پێکردەوە. بەڵێ. یەکسەر بێدەنگە بێ. ئەگەر سویچی خۆی بێ سویچی کردەوە کار بێ. یەکسەر بێدەنگە بێ. بەڵام سویچی خۆی نەبوو horn ەکە هەر لێیە. هەر بەردەوامە. بەڵێ. ئەوەش یەکێکە لە بابەتی security سەیارە ئەم horn لێیانە. وەستا محەممەد ئەم گڵۆپە کە ئیشارەتەکات بە سووری ڕسمی قفڵێکی تایە پێما بێ لەگەڵ ئۆتۆمبیلەکەیە. بەڵێ. لە هەنێکیانە یەک گڵۆپێکی سوورە بە تایبەتی لە سەنیە ئیشەکات هەڵەکرێ کوێتەوە. بەڵێ سەنی ئەکسەرەتی ئەبێرەوەی. بەوێوەیە. بەوێوەیە گڵۆپێکی سوورە و وەکو ئاوە گۆ flashing ەکە. flashing ەکە. ئێستا ئەم ئۆتۆمبێلە کاتێ سویچ دەرهاتووە سویچی تێدا نییە. ئێسەوە تەواوە نیزامی immobilizer ەکە بەڵێن نیزامی ئەقلی سویچەکەی مەزبوطە. بەڵێ بەڵێ ئەمە سارێ کەمە ئیعازەیە کە ئەو کەسیەتە شوێنی ئەم شوێنی من دانیشێت تر خاوەنەکەیەتی یان ئەگەر یەکێکی خاوەنی نەبێ بێ بیدزێ کە ئەمەی بینی وەکو ساردبوونەوەک سارد دەبێتەوە لە ئیشەکە ئەزانێت کە هەوڵی بۆ نادری ئەزانێت کە ئیشەکەی بۆ ناکرێت بە چەتاڵێک چۆن لە فلیمەکەی بینی بە چەتاڵە دووارە لە یەک سیارەکە بکەوێتە ئیش ئەوی بۆ ناکرێت ئێستا یاریەکات گڵۆپەکە باشە چۆن بزانێ نیزام هی خۆیەتی ئۆتۆمبیلەکە ئۆتۆمبیلی خۆتە جاری وا هەیە سلڤلێیت و ئیش ناکات ینی نە feed pump کێشەیەتی نە nozzle کێشەیەتی ئاگریانی ئەمانە بەڵێن nozzle ەکان مەزبوتە feed pump مەزبوتە هیچی کێشەی نییە چۆن بزانێت پەیوەندی بە نیزامی security switch ەکەیەوە هەیە؟ نیزامی security switch ەکە ئەکسەرێتیان ئەم گڵۆپە کە لێرە هەیە ڕەماژ flashing ەکە کە سویچە کردەوە و ئەم عقلی کە لە ناو سویچەکەی هەیە بەڵێ. لەگەڵ ئەو عقلی سیارەکە کە بڵێنی سیارەکە خۆیەتی بەڵێ. کە سویچە کردەوە دوای تۆزێک ئەو گڵۆپە ئاکوژێتەوە. باشە ئیسەوە یاریەکە ئیسە یاریەکە کە سویچەکەینەوە یەک دووسانەیەک لەسەری وەستین گڵۆپەکە کوژایە. ئێستا کە گڵۆپەکە کوژاوە واتە سویچ خۆیەتی سویچەکە هی خۆیەتی ئیتر پێویست ناکا گڵۆپەکە ئەلێرەیە ئەمە شوێنی گڵۆپەکەیە ئێرە شوێنی گڵۆپەکەیە لە شوێنی ترایە شوێنەکان کێشە نییە مهم گڵۆپەکە و ئیشی گڵۆپەکەی. باشە کە سویچیشی لێ دیسان بەردەوام یاریەکەیان هەر ئەکوژێتەوە نەخێر ئێستا کە سارەکەش ئیش کات هەر کوژاوەیە. هەر کوژاوەیە. بەڵێ. واتە لەو حاڵەتەیا ئەگەر گریمان ئۆتۆمبێلەکە ئیشی نەکرد گڵۆپەکە کوژابێتەوە پەیوەندی بە نیزامی نیزامی سویچەکەوە نییە. بەڵام کاتێک کە سویچ کردەوە و گڵۆپەکە ڕەماشی لێیە یا بەس وەستانن یان وەستا بوو بەڵێ. یانی جار هەیە بشوەستێ؟ بەڵێ بەڵێ نەوع سارێکە کە سویچەکەی تۆ گڵۆپەکە بە وەستاوی بە هەڵبووی هەر هەڵە ئاوا چۆن گڵۆپێکی احتیاتی ئەو ناو دەژڵە چۆن ئاوا هەڵەوەی با بڵێن ئەو گڵۆپی مەکینەیە بەڵێ. چۆن ئەو گڵۆپی مەکینەی ئاوا بە وەستاوی هەڵە ئاوا هەڵەبێ لە هەنێ سەیارەیە. لە هەنێکیان. بەڵێ بەڵێ لە هەنێ سەیارەیە ئاوایە لە هەنێکی تریشانە ئاوا flashing ئەکات پرتە پرتەکە. ئیتر ئەو کاتە بە دوای یان بەسمەکە یان ئەو شوێنەی کە وتمان با بڵێن شوێنی سویچەکە یان بەڵێ بەڵێ ئیتر immobilizer ەکەی. ئیتر خەلەلەکان ئەکەوێتە ئەوانە و ئێمەش بۆیان تر ئێمە بین هەچ کەسێک کە ئەو ئیشەی ئێمە ئەکات ئەتوانین بۆیان دروست کەین ئەویش لە ڕێم جیازانەوەیە. ویستم ئەوە بڵێم ئێستا لەوانەیە من نەتوانم ئەوە تەشخیص کەم کە ئەمە کێشەی سویچی تیا یان تیای نییە بەڵام بەڕێزتان لە ڕێی ئەم جیهازەمە جیازی فەحسی سویچوانەیە یان هەر فەحسی کاملی ئۆتۆمبیلە؟ نەخێرەوە بەس تایبەتە بە ئێمە تایبەت بەشی سویچەکە ئیشی تیا. بەڵێ بەڵێ. ئەمە بەشی سویچەکەیەتی زیاتر ئەم ئۆتۆمبیلە تازانە بەم جیازانە سویچەکانی بۆ دروستەکەینەوە سویچی زیایان بۆ دروستەکەی ونبوو بێ زیایە بێ لە ڕێم جیازانەوە ئەتوانین ئیشەکانیان بۆ بکەین. پرۆگرامکردنەوە سڕینەوەی پرۆگرام بێت ئەو شتانەی کە باسمان کرد بۆ نمونە بەسمەی دووەم دروستەکەیتەوە یا بەسمە کۆنەکان بسڕینەوە یا کۆنتترۆڵە کۆنەکان بسڕینەوە لە ڕێ ئەم جیازانە و نمونەی ئەم جیازانە ئەتوانین ئەو شانیان بۆ جێبەجێ بکەین. وەستا محەمەد یەکێکی تر لەو ئۆتۆمبێلانەی کە لە بازاڕە ئێستا هەرچەندە لەوانەیە باسکردنی باش نەبێ و لەوانەیە باسکردنی لە ڕوویەکی ترەوە باش بێت ئۆتۆمبێلی هایلۆکس لەم فترەی پێشوودا زۆرێک لە شۆفێران ترسیوان لە بوو ئۆتۆمبیلەکانیان لە چاو ئۆتۆمبیلی هایلۆکس شۆفێرانی هایلۆکس لە چاو ئۆتۆمبیلەکانی ترا زۆرتر ئەدزرێت. ئایا نیزامی security یان نییە یاخود بۆچی هێندە ئاسانتر ئەم ئۆتۆمبیلانە ئەبرێت یاخود ئەدزرێت لە چاو ئۆتۆمبیلەکانی هۆندا و کیاوانەیە یاخود هەر لە جۆری تۆیۆتایە کۆمەڵی جۆری تریان هەیە کرۆلا و با بڵێین کامری و ئەم جۆرانەی تریان ئەڤەلۆن زۆر زۆر کەمتر لە چاو هایلۆکسا ئەبرێت. بەڵێ. هۆکاری چییە؟ هۆکارەکەی ئەوەیە کە یەکەم شت یەکەم حاڵەت کە. زۆر زەرورە بڵێن سویچەکەی بەشی سویچ نیزامی سویچەکەی عقل نییە. ئەمە ڕیسیترین شتە لە ئێستەیە. واتە ئەگەر لێرەیا بۆی شۆفێران بە جوانی ڕوون بێتەوە لەلایەن. بەڵێ. ئەم جۆرەیە ئەم جۆرە نییە کە عەقڵەکەی لەسەرە کە نیزامی security ەکەی لەسەرە. ئەو بەشیان بڵێن بەشی security ەکەی لەسەر نییە بە هیچ جۆرێ. بەس بەشی میکانیکیکەیە بەشی بەس بەشی میکانیکە ئەلکترۆنی و عەقڵەکەی لەسەر نییە. باش. و هەتا ئەم مەرزیە تازانە کە ئێستا هەیە بەلای خۆمان پێوترێ هایلۆکسە پێوترێ توێتا مەرزیە یان با بڵێن هایلۆکس سەر چێ بێ. بەوە ناسراوە تر مەجبور ئێمەش هەر ئاوا ناوەکەی زیاتر خەڵک لای ڕوون بێ کە ئەدزرێ بڵین بەشی سویچەکەی عەقڵ نییە ئەمە یەکەم شت دووەم شت کابرا سارێکە یا بە یەکێک ترایەکی پێبا یا پیاوەتێکی پێوەکە یە لای من سارەکە لیا ڕاگرێت سویچێکی بۆ دروستەکەمە و مەزبوتە و من نازانم کابرایی خۆیەتی ئەی خۆی نییە ئەوە لە دەسەڵاتی ئێمە نییە یعنی جاری وایە شەر نییە هەر بە حکومی کە عقل نییە بدزرێ کابرا هەر خۆی ترایەکی پێ دوو لە ڕووی بینەران و جەنا کابرا خۆی هەر دزە بۆ دزی ئەم سیاری هێناوە ئیتر درەنگ و زوو کەوتووە یە سیوچێک لای من نەگرێتەوە خۆ من نابێ بە هەر خۆ ناشکرێت بە هەر کەسی ئاوڵە کاکەرێت تۆ خۆم سیارە نادزی ئەمەی خۆت یای خۆت نییە ئەمە خۆ ئەم پرسیارە ناکرێت بەڵام تر ئەکسەرێتی ئەو ئیشانەکە وەکو توێتا هایلۆکس کە باسیەکەین سویچەکانی ئەقڵ نییە سویچەکانی ئەقڵ نیە ئاسانترە بۆ دزین یا لە معرەزا فرۆشراوەتەوە و کلیلێکیان ناوەتە وەکو نزامی بەسمەکەی کە باسە کرد پێشتر ئەو کلیلێکیان ناوەتێ و تەڵەبێشی زۆر لەسەرە مەرزیە بەهۆی شەڕی داعش و شەڕی کوێ و کوێ و سووریا و ئەمانەی تر ئاودیو ئەکرێن ئەوانە ئیشیان بەوە ئەڕوات ئەگینا وەکو پیکابێکی نیسانیش خۆیش عەقڵ نییە و نادزرێ لەبەری ئیشیان بۆ ناڕۆ. ڕاستەکەی کەواتە لە خزمەت. ڕێنمایی بەڕێز بۆ شۆفێران ئەوەیە ک یانی ئەچینەوە سەر ئەو خاڵەی کە وتمان ئەگەر بەسمەیەکی یەک بەسمەی لەگەڵایە یاخود یەک سویچی لەگەڵایە باشتر وایە ئەو بەسمە و سویچە ئیلغا بکاتەوە و پرۆگرامێکی تازەی بۆ دابنێ بۆ ئەوەی لەو خەمە بڕەخسێت. بەڵێ بەڵێ. ئەمینترە. وە کاتێکیش کە لەگەڵ ڕێزما ئەچێتە شوێنێکەوە بۆ فرۆشتنی ئۆتۆمبێلەکەت ئیتر جا مەعرەزە ناسیاوە برادەرە خۆتی لەگەڵا بی باشترە یان کە ئەچێ فەحسێکی بۆ ئەکا لەوانەیە ئۆتۆمبێل ئەبەن بۆ فەحس فەحسی بۆیاخ و فەحسی جاری گوێڕ و مەکینە و ئەکسل و جاری وایە دوو سەعاتی پێ ئەچێت. لەو بەینایە بێت بە پێنج دەقە من کلیلێکی بۆ دروست کەم چوزانم. وایە کابرا بۆ نیەتەکەی دزیکردنە یا سیارەکەی خۆیەتی هەیە سیوچەکەی بۆ ناکات. وەستا محەمەد سوپاس بۆ زانیاریەکانت بەڕێز. چاوەکەم هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەک. بەڕاستی ئینشاڵا شۆفێرانی ئەزیز سوود لەو زانیاریانە وەرەگرن کە بەڕێزتان پێوە گەیاندن وەکو ئەوەی کە توانی بێتمان بە پێی کاتەکە و بە پێی خیبرەی بەڕێزتان شتەکانمان پێگەیاندبن. کۆتا ڕێنمایی بەڕێزت چیە بۆ شۆفێران وەکو ئەوەی کە بەڕێزتان چەند ساڵێکە ئەزمونتان هەیە لە بواری ئیشکردنا و لە وەرشەیەکی دروستکردنی بەسمە و سویچ و بابەتانە ئیشەکەن ڕێنمایی بەڕێزتان چیە بۆ ئەوان؟ بەڵێ وەڵا ڕێنمایی وەکو ڕێنمایی با بڵێین وەکو بەرچاوڕوونیەک بۆ هەموو شۆفێرێک هەبێ باشترە کاتێک کە سیارە ئەکڕێت با تاکید لەوە کاتەوە کە کابرای کە لێ کڕیوە سویچی لا نەماوە من لە ڕووی ئەمنیەتەوە و سویچ بێ یان بەسمە؟ سویچ بێ بەسمە بێ هەرچیەک بێ با لەوە دڵنیا بێ کە لای ساحێبی پێشووی سویچ نەماوە ئەمە یەکەم شت دووەم کێتە لای ئێمە سیارەکەی سویچێکی لێو نەبێ بە یەک سویچ خۆی مەحتەلە بێ بە یەک سویچی هەبێ لێی ئەکەوێ لێی ونەبێ بە تایبەتی ئەو سیارانەی کە بڵێن سویچیان عەقڵە کە باسمان کرد قورستر و لە ڕووی ئیش و عملیەکەەوە قورسترە و لە ڕووی مادیشەوە زۆر زۆری تێچێ جارێ چەند ڕۆژێکیشی پێ لەوانەیە چەند ڕۆژێکم لەوانەیە چەند ڕۆژێکی پێ بچێ لەوانەیە ئیشەکە ئەسڵەن لەوانەیە سیارێکی وای هەبێ لە سلێمانیا سویچێک بۆ دروست نەکرێ لەبەر ئەگەر ئینسیساخکردنێک هەبێ بۆ نمونە نوسخەی دووەمی لێ دروستکات ئەگەر نەیبوو ئەگەر هەیبوو ئەوە پێویست ناکە ئەگەر نەیبوو هەر دروستی کاتەوە بۆ خۆی باشترە هەم لە ڕووی کاتەوە لەوانەیە ئیشێکی زەروری هەبێ لەو دەقەیە سیچەکەی لێون بووە ئێستا گەر بێت ئینساخێکی بۆ بکەین ئێمە. ئینساخەکەی بۆ نمونە ئەگەر بە کولفەیەک بێت دوایەوە کە ونی کرد کولفەکەی بێ بە چوار بەرابەر و سێ بەرامبەر. هەم لە ڕووی مادیەوە هەم لە ڕووی کات و وەخت و ئیزعاج بووی شۆفێر و تەئخیر بوون لە ئیش و. زۆر جار هەڵوەشاندنی ئەو تۆپەی سویچ و بەشی ئەقڵ و ئەوانەشی تێکەڵ ئەبێ ئەبێ ئەقڵەکەی هەڵوەشێنی پرۆگرامی کەیت ئیشەکە بۆ ئێمە زۆرە کاتەکەی زۆرە با بەدەست ئێمەوە بەدەست خۆشیەوە کە بێژگە لە ئیزعاج بوون و کات کوشتنەکەی خۆی و لایەنە مادیەکەش کە زۆر زەرەرەکە. دەستت خۆش بێت. سەرت خۆش بێ و لە خزمەتان بەخێراتنتان ئەکەین و دووبارە و بە هیوای سەرکەوتن بۆ ئێوەش. سەرکەوتوو بی سوپاس بۆ ئەوەی کە لەم بڕگەیەدا لەگەڵمانا بوویت. لە خزمەتان. هیوادارین زانیاریەکان ان شاء اللە جێی سوود و زانیاری نوێ و تازە بێت بۆ بینەرانی ئەزیزی کەناڵی ئاسمانی پەیام. ان شاء اللە خزمەتم. خۆشەویستان و ئەزیزان بینەرانی بەڕێزی کەناڵی ئاسمانی پەیام بەم شێوەیە هاتینە کۆتایی ئەم بڕگەیە. هەتا بڕگەیەکی تر لە بەرنامەی ئۆتۆمبێل زانی بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ.